سڵاوتان لێبێ ئەزیزان، من دکتۆرە ماریا لەگەڵ ستافی کەناڵی دیمەن بەرنامەیەکی تەندروستیمان زیاد کردوە بۆ زنجیرە بەرنامەکانی کەناڵی دیمەن کە ئامانج تیایدا گەیاندنی باشترین و زۆرترین زانیاری تەندروستیە بە ئێوەی خۆشەویست و تەوەرەکانمان بە پێی پێویستی ڕۆژانەی ئێوە هەڵبژاردووە. تەوەرەی بەرنامەی ئەمڕۆشمان لەگەڵ نزیکبوونەوەی سەرما بریتییە لە باسکردنی کێشەکانی قوڕگ و لوت و گوێ. بە میوانداری دکتۆر هەردی ئەمڕۆ لەگەڵتان ئەبین. پاش ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاو. بەرنامەی ئەمڕۆمان و تەوەری ئەمڕۆمان بریتیە لە باسکردنی بابەتەکانی قوڕگ و لوت و گوێ بە میوانداری دکتۆر هەردی سیروان محەممەد گوڵە. ئەمڕۆ ئەم بابەتەتان بۆ شی ئەکەینەوە. بەخێر بێ کاک دکتۆر. کاک دکتۆر با لە پرسیارەکانەوە لەوە دەست پێ بکەین. ئایا قوڕگ و لوت و گوێ تەنها ئەو بەشانە ئەگرێتەوە کە ئێمە بە چاو ئەیبینین، واتە گوێچکە تەنها پەڕەی گوێچکەیە، یان قوڕگ تەنها ئەو بەشەی سەرەوەیە کە ئێمە ئەیبینین و لوت ئەو بەشەیە کە ئێمە لەسەر ڕووی دەموچاومان دیارە؟ بەڵێ. بە نیسبەت پسپۆڕی قوڕگ و لوت و گوێوە، مەبەست هەموو ئەو نەخۆشی و ئەو نەشتەرگەریانەیە کە لە بوارە جیاوازەکانی قوڕگ و لوت و گوێ، کە ئەمیش خۆی پۆلێن ئەکرێ بەسەر هەر لە ناوەکەی خۆیەوە بەشی قوڕگ. زۆربەی نەشتەرگەریەکان ئێستا بە نازوور ئەکرێت، بە ناوبین ئەکرێت، کە لە سێ بەشی قوڕگ پێگێت، ئەو بەشەی قوڕگ کە لە دوای لوتەوەیە، ئەو بەشەی قوڕگ کە لە دوای دەمەوەیە و لەوزەتێنەکانە، ئەو بەشەی قوڕگ تا ئەگاتەوە بە بۆری هەوا. هەموو ئەم بەشانە لە شەرت نییە ببینرێت لە دەرەوە و ئەمانە هەمووی بە ناوبین بێت، بە نەشتەرگەری کراوە بێت، ئەتوانرێت نەخۆشەکانی تەشخیص بکرێت و چارەسەری پێویستیان بۆ بکرێت. بۆ گوێچکەش هەروە کە ئەویش لە سێ بەشە، گوێچکەی دەرەوە، ئەو پەڕەی گوێچکەیە کە ئێمە ئەیبینین و کەناڵی گوێچکە کە 2.4 سانتیم یان 2 سانتیم و نیوە تا ئەگاتە پەردەی گوێ، ئەمە گوێچکەی دەرەوەیە. گوێچکەی ناوەڕاست کە بۆشاییەکە هەوای تایە و ئەویش پابەندە بە چۆنی پەیوەستە بە لوتەوە لە ڕێ کەناڵی ئۆستاکی و لە ڕێ ئەمیشەوە کۆمەڵێک خانەی هەوایی کە لە ناو ئێسکی کاسەی سەرە کە mastoid air cell ی پێوترێت ئەکرێتەوە. هەروەها گوێچکەی ناوەش کە سەنتەری بیستن و هاوسەنگی و هەروەها بەشەکانی تری کۆمەڵێک دەماری تر و دەماری هەم دەمارە ڕاگەیاندن بێت هەم دەماری خوێن بێت کە ئەوانیش پەیوەندن بە مێشکەوە، ئەمەش بەشی گوێچکە. ئەوەی کە ئەمێنێتەوە بەشی لوتمان هەیە، لوتیش ئەو بەشەی کە تۆ لە دەرەوە ئەیبینیت و شێوە پەیکەری لوتە کە لە ڕێی دوو کون و بەشی کڕکڕاگەی 2 لەسەر 3 خوارەوە، بەشی ئێسک 1 لەسەر 3 سەرەوەیە دیارە و لە ناوەڕاستی بەشی دەموچاوایە و ئەمیش لە هەر کامێکیانەوە بێت گیرفانە هەوایەکانمان هەیە کە گیرفانە هەوایەکانی ڕوومەت، ناوچەوان، دەوروبەری چاو، گیرفانە هەوایەکانی ژێر مێشک، ئەمانە پێوترێت گیرفانە هەواییەکانی لوت یان بە عەرەبەکەی جیوبەکانی لوت. ئێمە هەر خۆمان لە ناو خەڵکیشا کە هەوکردنی ئەوانەش ڕایت هەر ئەڵێن جیوبیەتی، هەر ناڵێن جیوب خۆی وەکو با بڵێین ئەندامێکە لەویا. کاک دکتۆر ئەگەر بێینە سەر گوێچکە، ینی با بیکەین بە سێ بەشەوە ئەم تەوەرەمان، بەشی گوێچکە ئێستا باسەکەین و ئەو نەخۆشیانی کە بە عام لەناو خەڵکا باوە، ینی بۆ نمونە ئێستا خەڵک کە گوێچکەی بەشێک سەر هەوکردنی گوێچکەم هەیە، یان ئەوەی کە زۆر باوە لەناو خەڵکە هەوکردنی گوێچکەی ناوەڕاست، ئەگەر ئەم دوانە بکەین بە دوو بەشی جیا و جیاوازەکەیمان بۆ ڕوون بکەیتەوە. نەخۆشیەکانی تایبەت بە گوێچکە خۆی بە نیسبەت هەر ئەندامێکەوە کۆمەڵێک نەخۆشی هەیە، هەوکردن بێت یاخود بەرکەوتن بێت یاخود التهاباتێکی یان هەوکردنێکی بەکتریای یا ڤایرۆسی کاڵی هەوکردن و ئەمەش کە التهاباتێکی درێژخایەن لە ئەندامەکەیا دروست دەکات، یان نەخۆشی شێرپەنجەیی بێت یان هەر حاڵەتێکی تر بە پێی ئەندامێک لە یەکێکەوە بۆ یەکێکی تر، لە ئەندامێکەوە بۆ ئەندامێکی تر ئەگۆڕێت. بە نیسبەت گوێچکە وەکو باسمان کرد لە سێ بەش پێکێت، گوێچکەی دەرەوە، ناوەڕاست، ناوەوە. گوێچکەی دەرەوە، هەوکردنی گوێچکەی دەرەوە کە ئازارێکی توندە و هەروەها هەڵاوسانە و دەردراوێکی زەرد بێت یان سەوز بێت، لە هەنێ حاڵەتە هەوکردنی کەڕوویمان هەیە بۆ کەناڵی گوێچکە یان گوێچکەی دەرەوە کە ئەمە ئەگونجێت دەردراوەکە ڕەش یاخود سپی بێت، لە حاڵەتێکا کە وەکو کەڕووی نان کە ئەیبینیت هەر بە هەمان شێوەی کەڕووە. ئەمە لە هەوکردنی گوێچکەی دەرەوەیە، بەکتریایی یا ڤایرۆسی ئەگونجێت، هەڵاوسان و ئازارێکی زۆری لەگەڵایە. ئەوەی تریان هەوکردنی گوێچکەی ناوەڕاست کە لە دوای پەردەی گوێچکەوەیە، ئەمە زۆرتر لە حاڵەتێکایە لە گەورەوە هەروە لە مناڵانیشدا، بە تایبەت لە مناڵی خوار تەمەن 2 ساڵە ئەگونجێت لەو 2 ساڵی تەمەنیا چەند جارێک ئەو حاڵەتە بگرێت. ئەمە ئازارێکی توندی گوێچکەیە و نەبیستنە یانەوەیە کپبوونی گوێچکەیە و بە هەمان شێوە پەیوەستە بە هەوکردنی ڕێڕەوی سەرەوەی بەشی هەناسە یان هەڵامەت یان هەر حاڵەتێکی ترە گونجێت لەگەڵ ئەوانەیە بێت. ئەمە هەوکردنی گوێچکەی ناوەڕاست. هەوکردنی گوێچکەی ناوەڕاست ئەگونجێت گێژبوونی لەگەڵا بێت، ئەگونجێت سەرێشەی لەگەڵا بێت. هەوکردنی گوێچکەی ناوەشمان هەیە کە خۆی لە بیستنت تەواو تێکەچێت یا بیستنی کەسەکە تێکەچێت ئەگەر بەڵێ، بەڵام هەنێکیان هەیە حاڵەتەیە چاکە بێتەوە، هەنێکیشەیە چاک نابێتەوە. ئەکرێ بە درێژخایەن ببێتە درێژخایەن، لە هەنێ حاڵەتە ببێتە درێژخایەن. کۆمەڵێک هەوکردنیشمان هەیە دەماری هاوسەنگیە گرێتەوە. کاک دکتۆر، هەوکردنی پەڕەی گوێ، یانی هەوکردنی گوێچکەی دەرەوە، ئەمانە بێتە هۆی کەڕی؟ ینی کەڕوو هەوکردنی کەڕووی ئەبێتە هۆی کەڕی؟ ئەمانە ئەگونجێ ناڵین کەڕی، ئەگوێت ئەبێتە هۆی کپبوون. کپبوون. بەڵێ، دەستەواژەکە جیاوازە. ئەبێتە هۆی کپبوون لە هەر حاڵەتێکا کە ئەم هەوکردنە چاک بێتەوە، بەرەو قۆناغی چاکبوونەوە بڕوات و ئاوساوی بنیشێتەوە، ئەگونجێت بیستنی بۆ بگەڕێتەوە ئاسان بێت. بەڵێ کاک دکتۆر، پرسیارێکی تر، چۆن خۆمان پارێزین لەم هەوکردنانە؟ یانی سە بۆ نمونە هەنێ حاڵەتێک کە بۆ نمونە لە کاتی مەلەکردنە ئەو بچێتە گوێچکەوە یان لە کاتی سەرمابوونە هەوکردنی گوێچکە ڕوو ئەیات، چۆن خۆمان پارێزین لەم؟ ئەویش دیسانەوە هەر بەپێی ئەندامەکان، مەسەلەن هەوکردنی گوێچکەی دەرەوە لە چیەوەیە؟ لەوەیە کە بەکتریایەک یا ڤایرۆسێک بەر گوێچکەی دەرەوە یان بەر پەڕەی گوێچکە یاخود بەر پەردەی گوێچکە یاخود گوێچکەی ناوەڕاست ئەکەوێت. لەم حاڵەتانەیە لەوەیە کە کەسێک بۆ گوێچکە پاکردنەوە گوێت تەنێک وەکو گوێچکە پاکەرەوەیە، کلیلێک، قەڵەمێک، شتێکی لەو جۆرە کە بەکتریایەکی پێوە بێت، یاخود مەلەکردن لە شوێنێکا کە ئاوەکەی تەندروست نەبێت، ئەمەش بە هەمان شێوە، یان هەر بەرکەوتنێک لەگەڵ بەکتریایەک و ڤایرۆسێکە کلێنسێکەکە بە گوێچکەیە بە شتێک پاکێکاتەوە، ئەمە ئەگونجێت. یان ینی بەرکەوتە بە ڤایرۆس و بەکتریاکە ئەم هەوکردنە دروستەکات، وەک لەوەی کە بەر ئاوەکە بکەوێ، ینی گوێچکە بەر ئاوەکە ناکەوێ، بەر بەکتریاکە ئەکەوێ، ئینجا هەوکردن دروست ئەبێ. خۆی ئەگونجێت. ئەتوانی وا بڵێی ئەو ئاوە بەکتریای پێوەیە، ئەو ئاوە ڤایرۆسی پێوەیە، ئەو ئاوە ئاوێکە لە سەرچاوەیەکی پاکەوە وەرنەگیراوە، بۆیە کەسێکە کە ئەچێت مەلاکات لە سەرچاوێکە کە پاک نەبێت ئەو حاڵەتەیەتەوە گوێچکەی ئەخورێت پاکیەکاتەوە بە شتێکی پیس پاکیەکاتەوە، ئەمەش ئەمانە هەمی بەیەکەوە هۆکارن. کاک دکتۆر پلەی گەرما کاریگەری هەیە لەسەر هەوکردنەکان؟ یانی ئەویش هەر بەهۆی گەشەکردنی بەکتریاوەیە لە جەوێکی ساردترا بەرکەوتە زیاتر ئەبێ بە لە ئەمەی پلەی گەرما مەبەست لێی بوونی هەڵامەت و سەرمابوون و ئەوەیە وەک لەوەی کە پلەی گەرما بە چۆنەڵی وەکو هۆکارێکی دیاریکراو تەسیر هەبێت لەسەر بەکتریاکە ئەویان نەخێ، بەڵام وەک ئەوەی کە پلەی گەرما یان لە وەرزی ساردیە ببێتە هۆی هەڵامەت و ببێتە هۆی سەرمابوون و ببێتە هۆی کە توشبوون بە بەکتریا و ڤایرۆس، بەڵێ یەکێکە لە هۆکارەکان. کاک دکتۆر گێژبوون و کپبوونی گوێچکە ئەگەر ئەمە تۆزێک درێژەی پێبین لەم بابەتەیە، گێژبوونی درێژخایەن چارەسەری هەیە؟ یانی ئەو کەسانی کە زیاتر تووشی مشکیلەکانی گوێچکەی ناوەڕاست ئەبن دایمە سەریان گێژە خوایانەوە تا ئەڵێن تەوازنم تەواو نییە ناڕەحەتە بن بە سیارە ناڕەحەتە بن، ئەمە چارەسەری بۆ ئەکرێ یان ئەکرێت چارەسەرکی کۆتایی هەبێ؟ ئەکرێ جارێ پێناسەی گێژبوون بزانین گێژبوون چییە؟ گێژبوون لەوەیە کە کەسەکە هەستەکات چواردەورەکەی ئەسوڕێتەوە و خۆی وەستاوە، یاخود ئەوەیە خۆی ئەسوڕێتەوە و ئیلابێ بە شتێکەوە خۆی بگرێت و هەستەکات خۆی لە بۆشاییەکە ئەسوڕێتەوە و چواردەورەکەی وەستاوە، ئەمە پێی ئەوترێ گێژبوون. ئەگینا حاڵەتی ترمان هەیە کە خەڵک زۆر لێی ئەپرسیت و مێژووی نەخۆشیەکەی وەرەگریت، ئەمە بەرچاو ڕەشبوونە، یان ئەوەی هەستەکات بەرچاوی ڕەشە بێت لە دەقەیەکە ئەکەوێت و ئەوە نا. ئەوەی کە پابەندە بە گوێچکەوە، ئەوەی پەیوەستە بە گوێچکەوە ئەوەیە کە هەستکات ئەسوڕێتەوە، هەستەکات spinning movement ی پێوترێ، ئەوەیە کە هەستکات ئەخولێتەوە. ئەمە لە هەنێ حاڵەت ئەم ئەم گێژبوونەمان بۆ دروست دەکات، ئەوانیش جوڵانی کریستاڵەکانی گوێچکەی ناوەیە، شەقیقەی هاوسەنگیە یاخود سەرئێشەیە کە وەکو شەقیقە کە ئێمە حاڵەتێکمان هەیە vestibular migraine، ئەوەی شەقیقەی هاوسەنگی هەمان علامەتەکانی هەمان نیشانەکانی گێژبوونی تایە لەگەڵیش هەمان نیشانەکانی شەقیقەی تایە و وەکوتم هەوکردنی ڤایرۆسی یا هەوکردنێک کە. ڤایرۆسی بۆ دەماری هاوسەنگی بۆ دەماری بیستن ئەمەش یەکێکە لە هۆکارەکان. کۆمەڵێک نەخۆشی تریشمان هەیە کە سیستەمی خوێی گوێچکەی ناوە تێک دەچێت ئەوانیش Meniere's disease ی پێوترێت و نەخۆشیەکە ئەویش پەیوەستە بە گوێچکەی ناوە و کۆمەڵێک چارەسەری خۆی هەیە ئەم لەگەڵیشە سەرەڕای گێژبوونەکە گیزەگیز بۆ گوێچکە دروستە بێت و هەروەها کپبوون بۆ گوێچکە دروستە بێت و کۆمەڵی حاڵەتی تریش ئەوانی کە باسم کرد حاڵەتە باوەکان و ئەگونجێت لەگەڵ تەشەنوج و سەرمابوون و ئازاری فەقەرات و شان و مل و هیلاکیەکی زۆرە ئەو کەسەش هەر گێژبوون ئەبێت. بەنسبەت چارەسەرەکەشەوە لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی تر جیاوازە ئەوانی کە بە کریستاڵی گوێچکەی ناوەیان ئەجوڵێت ئەمانە زۆرتر بە تەمرین بە ڕاهێنان لەلایەن پزیشکی پسپۆڕەوە باشە بن ئەوانەی کە زۆرتر شقیقی هاوسەنگیان هەیە ئەمانش چارەسەری تایبەت هەم بە شقیقەکە هەم بە هاوسەنگی بۆ ماوەیەکی درێژخایەن و ئەگونجێ باش ببن یان خۆپارێزی لەوانی کە سیستەمی خەو و خۆراکی خۆی ڕێکخاتەوە ئەوانیش بە هەمان شێوە هەوکردنێکی بەکتریایی یان ڤایرۆسی دەماری هاوسەنگیان هەیە ئەوانیش چارەسەر وەرەگرن بە هەمان شێوە بۆ ملیش بۆ فەقەراتیش ئەوانش چارەسەری پێویستیان بۆ کرێت. ئینجا کاک دکتۆر بابەتێکی تر بابەتی قوڕگ هەر لەگەڵ سەرمایەت ئیتر لە 10 کەسی خەڵکی ئێمە پێنج زیاتری قوڕگی ئەیەشێ و لەوزەتێنی هەڵەسێ خۆی هەوکردنی لیمفەگرێکانی ناو قوڕگە بەڵام لە ناو خەڵکی ئێمە بە لەوزەتێن ناسراوە. ئەگەر لە لەوزەتێنەوە دەست پێ بکەین بۆ مەسائلی قوڕگ و بابەتەکانی قوڕگ. بەڵێ. هەوکردنی لەوزەتێن یاخود ئاڵۆکانی قوڕگ لەگەڵیشیا کە ئەڵێین ئەوە باس لە گۆشتی زیادەی لووت ئەکرێت. ئەمە زۆرتر لە مناڵانا باوە. یانی ڕەبت ئەکەینەوە بەیەکەوە هەردووکی؟ هەردوو حاڵەتەکە ڕەبت ئەکرێتەوە بەیەکەوە. کاک دکتۆر بۆچی ڕەبت ئەکرێتەوە بەیەک؟ بۆچی ڕەبت ئەکرێت؟ چونکە ئێمە چەند لیمفەگرێیەکمان هەیە لە قوڕگا کە ئەوانیش لیمفەگرێکانی ئاڵۆکانی قوڕگی پێوترێت یان ئەوانەی کە لە دوای زمانەوەن ئەوانەی لەوزەتێنەکانمان هەیە کۆمەڵێک شانەی لیمفاویمان هەیە کە بە پشتی قورگا هەڵواسراون گۆشتی زیادەی لووتمان هەیە و دوو گۆشتی زیادی لووتەکەویش هەر خانەیەکی لیمفاویە کۆمەڵی خانەی لیمفاویشمان هەیە کە لە دەوروبەری قەناتی ئۆستاکین کە قەناتێکە ڕەبتی بینی گوێچکە و یاخود گوێچکەی ناوەڕاست و لووتە ئەمانە هەمان بەیەکەوە پێوترێ Walder ring یان حڵلقەی واڵدەر کە بە ناوی ئەو زانایەکە دۆزیوێتەوە ئەمانە هەمان بەیەکەوە هەوکردنێک تووشە بێت بۆیە زۆرترینیش لەو لەوانەکە گەورە ئەبێت لەوزەتێنەکانە یاخود ئاڵۆکانی قوڕگە کە لە بۆشاییەکان لە بینی ئەو ماسولکانەی کە بیدایەتی قودانن لەگەڵ گۆشتی زیادەی لوت ئەمانە بەیەکەوە گەورە ئەبن زۆر ئەو دوانن کە زۆر گەورە ئەبن ئەگناوانی کەش بە ڕادەی خۆیان بە حەجمی خۆیان گەورە بن و لە چ کاتێکا گەورە بن لە ئەمانە وەکو هێڵێکی بەرگری یەکەمین بۆ بەکتریا بۆ ڤایرۆس بۆ هەر تەنێکی نامۆکەیەتە لەشەوە. بۆیە هەر لەگەڵ سەرما یەکەم شوێن بەڵێ ئەوێ ئەگیرێتەوە لەبەرەوە ئەمان وەکو هێڵی یەکەمی بەرگری لەشن سەبارەت بەو تەنانی کە لە ڕێگەی هەناسە لە ڕێی خواردنەوە یەتە لەشەوە ئەگونجێت ئەمانە گەورە بن یاخود بۆنی ناخۆشیان هەبێت ببێتە هۆی لەرزوتا ببێتە هۆی ئەوەی کە قودانی ناڕەحەت بێت هەناسە توندی دروست بێت پرخە پرخ و ئەو شتانەش هەمی دروستە لەو ڕێ. کاک دکتۆر لیمفەگرەکانی قوڕگ لیفە ئاڵوەکان کاتێ ئاوسێن دوای ماوەیەک چاکبوونەوە ئەنیشێتەوە ینی کەسەکە قوڕگێشەکەی نامێنێ بەڵام لوت زۆر کات وا باوە لە ناو خەڵکا کە گۆشتی زیایەکان نانیشێتەوە ئەمە ئەم مستەڵەحە ڕاستە ئەم قسەکردنە؟ گۆشتی زیادەی لوت لوتکەیەکی گەشەی هەیە لوتکەی گەشەی ئەم گۆشتی زیادەی لوتە لە بینی تەمەنی دوو ساڵی تا پێنج ساڵیە ئەگونجێت لە تەمەنی پێنج مانگەوە چوار مانگەوە هەبێت لە مناڵانە بەڵام لوتکەی گەشەی ئەمە لە بینی دو ساڵی تا حوت ساڵیە عفو لە تا پێ ساڵی وەکو هینە لە تا حوت ساڵی لوتکەی گەشەیەتی لە دوای حوت ساڵی تا پ ساڵی وردە وردە بچووکە بێتەوە نامێنێ بەڵام بە دەگمەن ئەگونجێت کەسێکە بێ سی ساڵیش بێت 40 ساڵیش بێ گۆشتی زیادی لوتی مابێت هەرە گۆشتی زیادی کە لە مناڵیا هەیەی بۆیە کە ئەم ئەمە لوتکەی گەشەی لەو حاڵەتایە ئەگونجێت لە مناڵانە زۆرتر ئەو حاڵەتە ینی ئەمیان کە دوای نەمانی بەکتریاکەیان ڤایرۆسەکە دوای نەمانی با بڵێن سەرچاوی هەوکردنەکە ئەم لیمفەگرێ بچوک نابێتەوە بچێتەوە قیاسی خۆی وەکو خۆی بچووکە بێتەوە بەڵام ئێمە قیاسی لەوزەتێنەکە یاخود قیاسی گۆشتی زیادەی لوتەکە وەکو خۆی داینانین بۆ قیاسێ بۆ بۆ ئەوانی کە بڵێ پەیوەندە بە هەوکردنەکەەوە ئەگونجێ خۆی شانە لیمفاوەکە وا گەورە بێت لە حاڵەتێکیشا کە ئەم گەورە بوونە زۆر بوو. کە تەسیر لە هەناسەی بکات، تەسیر لە قوتدانی بکات، ببێتە هۆی پرخە پرخ، هەناسە وەستان بە تایبەتی لە کاتی خەوە. لەو حاڵەتانەیە یەکێکە لەوانی کە پێویستەکە لا ببرێت. بۆیە تۆ یەکێک لەوانی کە تۆڵی نەشتەرگەری لەوزەتێنی بۆ کرێ یان نەشتەرگەری گۆشتی زیادەی لوتی بۆ کرێت ئەوەیە کە قەبارەی گۆشتی زیادەی لوتەکە و لەوزەتێنەکە زیاد لە پێویست گەورە بێت. ئەگینا مەرج نییە بڵێ ئیلتیاباتیش زوو زوو بگرێت. کاک دکتۆر کە بۆ نمونە ئەم لا ئەبرێت ئەم لیمفەگرێ لا ئەبرێت بە عملیات لا ئەبرێ بە نەشتەرگەری کێشەی دواتر بۆ ئەم کەسە دروست ناکات؟ یعنی تۆ ئەڵێی هێڵی یەکەمی بەرگریە بۆ جەستەی کەس ئەم ئەم لیمفانە ئەم لیفە ئاڵوانە ئەی دواتر کە لابرا کێشەی کێشەکانی دوای ئەوە چین؟ هەر ئەم دوانەمان نییە تەنها لەوزەتێنەکان لەگەڵ گۆشتی زادەی لوتا ئەوە نین کە هەر ئەو دوانەمان هەبێت و هێڵی یەکەمی بەرگری بن. بەیەکەوە ئەڵلقەی واڵدەرمان هەیە کە هەموو پێنج گروپ لیمفەگرەیە و لیمفەگرەکانی ملمان هەیە کە ئەمانیش بەشێکیان ڕووکەشیە یان ئەوانەی کە لە بەشی سەرەوەن کۆمەڵێکشمان هەیە لە قۆڵایی ملان ئەمانە هەمی بەیەکەوە لیمفەگرەکان پێگەێنن تەنها ئەو دوانە نین بۆیە لە کاتێکا ئەمانە لە کە خۆیان ئەبنە سەرچاوێک بۆ ئەوی کە بەکتریاتیان بمێنێتەوە یاخود قەبارەکەیان ئەوەنە گەورە بێت کە بێتە هۆی پرخە پرخ و ناڕەحەتی و بۆنی ناخۆشی دەم و هەناسە توندی بەو شێوازە ئەوان کە پێویستەکان لا ببرێن ئەگینا ئەوانیشە لا نابرێن لەو حاڵەتان. زۆر باشە کاک دکتۆر مەسەلەی دەنگەژێیەکان لە بەشی قوڕگا چ کێشەیەک دروستە بێ و بەهۆی چیەوە دروستە بێ ئەم مشکیلانی دەنگەژێ؟ بەس لە دەنگەژێیەکان یاخود سندوقی هەوا ئەمانیش وەکو هەر ئەندامێکی تر لەگەڵ هیلاکبوونی سەوتا لەگەڵ دەنگ زۆر بەکارهێنانە بە نمونە مامۆستایەکە و لە پۆلێکە ڕۆژانە چەند جار دەرزەڵێتەوە و 45 دقە یان ساعتێ قساکات بۆ ماوەی پێنج دەرز یان 6 سعات لە ڕۆژێکە ئەمە دەنگەژەکانی هیلاکە بێت بە هەمان شێوە گۆرانی بێژێکە مامۆستایەکی ئاینیە دایکێکە لەگەڵ مناڵەکەیەتی زۆر هاوارەکە ئەمانە دەنگەژەکانیان هیلاکە بێت ئەمانە ئەگونجێت دەنگەژەکانیان بگۆڕێ ئەویش لە کاتێکە کە باوترینیان ئەوەیە لە بەشی یەک لە سەرسیان لەگەڵ دوو لە سەرسی دواوی ئەم دەنگەژیانە لەو بەیەگەشتنەیە گۆشتێک دروستەکە وەکو ئەوە دروستە بێت گرەیەکی ورد لەسەر ئەو دەنگە ژیانە و لەو کاتەیە سەوت ئەگۆڕێ باشترینیش بۆوانەیە کە هادئ بنەوە سەوتی خۆیان زۆر هاوار نەکەن نە بە چپە نە بە دەنگی بەرز بەڵکو سەوتێکی ئاسایی بەکار بێنن و بۆ فەتری قسەکردنیان کەم کەنەوە. یانی ئەکرێ چپەش وەکو دەنگ دەنگ بەرزی کێشە بۆ دەنگەژێیەکان دروست بکات. لەرەلەری دەنگەکان زیاکە لەرەلی دەنگەژێیەکان زیاکات و بە هەمان شێوەی دەنگ بەرزیەکە بە هەمان بەس ئەوەی کە لێرە زۆرترینە دەنگ بەرزیەکەی و سەوت هیلاک بوونەکەی بۆ ماوەیەکی زۆر. کە بەو شێوەیە قسە ئەکات ئەمە ئەمە یەکێک لە هۆکارەکانە کە ئەو گۆشتە دروست بێت هۆکارەکانی تریش کەسێکە لە پڕ هاوارەکات بنمونە یاریزانێکە لە لەو حاڵەتەیە کە ئەچێتە یاریەوە هاوارەکات ئەمە خوێنتێزانێک لە دەنگەژەکانیا دروستە بێت بۆ فترێک ئەویش چارەسەرەکەی ئەوەیە تەنها پشوو با بە سەوتی پشوو با بە سندوقی هەوای و چارەسەر بێت بەڵێ. وەکو هەموو بەشێکی تریش ئەگونجێت لە هەگەڵ هەر سەرمابوونێک و هەر هەوکردنێکی قوڕگ یاخود سیەکانە لە بوونی دەردراوێک لەو شوێنانەیە وەکو بەڵغەمێ بێت یان کۆکە و ئەمانە ئەو سەوتیش بگۆڕێت بەڵام ئەمە بە چارەسەربوونی هەوکردنەکە ئەوان گەڕێتەوە دۆخی ئاسایی بەڵێ. هیوادارین هەموو لایەک سەلامەت بن و هاوار نەکەن بۆی دووربن لە مشکلەکانی دەنگەژەیەکان کاک دکتۆر بێنە سەر لوت لە بەشی قورگا زۆر باسی لوتمان کرد باسی گۆشتی زیای لوتمان کرد بەهۆی ئەوەی کە ڕەبتمان کردەوە بە لەوزەتێنەوە بەڵام گەورەترین مشکیلەی لوت کە لە ناو خەڵکا باوە بریتە لە جیوبەکان ینی گیرفانە هەواییەکان کاکەوێتە ئەم مەنتیقانەی سەر ڕوومەتەوە ئەم جیوبانە چین؟ یانی ئەم گیرفانە هەواییانە ئیسفادەیان چیە کە لەناو جەستەی مرۆڤا هەن؟ جیوبەکان یان گیرفانە هەواییەکانی لووت پێنج جووت بۆشایی هەوایین کە دوانیان لە ئێسکی ڕوومەت، دوانیان لە ئێسکی ناوچەوان و دوو گروپ خانە کە بەشی پێشەوە و دواون ئەوانە کە لە دەوروبەری چاون دوو دانشمان هەیە لە ژێر مێشکات ئەم بۆشایی هەوایانە هەمان ئەو ناوپۆشە دایپۆشیون کە ناوپۆشی لوتیان داپۆشیوە و بەشدارن لە کرداری پاکردنەوەی هەوا کە بەناو لوتا تێپەڕێت و لە هەستی بۆنکردنە هەنێکیان لە بە هەمان ئەرکەکانی تر لە هەناسەدانە لە لوتا بەشدارە بن هەنێک بیرکردنەوە ژەیە کاڵێ جارێ ئەرک و فرمانی ئەم جیوبانە جارێ بە تەواتی نەزانرابێت هەر بۆیە ئێمە زیاتر هەوکردنی جیوبەکان بە نیشانەکان ئاناسینەوە هەوکردنی جیوبەکان ئەبێتە هۆی دوودگیران ئەبێتە هۆی. تەڕی لووت کە ئەویش یا لە ڕێی پێشەوە یان لە ڕێی واتە بەلووتایەتە خوارەوە یاخود ئەگەڕێتەوە ناو دەمی لە ڕێی تەڕێکی زەرد یاخود سەوزەوە بێت، نەمانی هەستی بۆنکردن، سەرئێشە و تاو، ئەم کۆکە هەنێجار ئەم حاڵەتانە یاخود قوڕگێشەی بۆ دروست دەبێت. ئەمانیش دوو پۆلێنمان هەیە، ئەوانەن کە لە سێمان کەمترن، ئەمانە هەوکردنی جیوبەکان کتوپڕە، لە بیدایەتە ڤایرۆسیە، دواتر کە تاکە بەردەوامە بێت یاخود تای دووەمی بۆیەتەوە ئەمە بێت تۆ بیرکەیتەوە لەوەی کە هەوکردنەکە بەکتریاییە. ئەگەر لە سێ مانگەکە تێپەڕ بوو واتە لە دوانزە هەفتەکە تێپەڕ بوو درێژخایەن بوو ئەمەیان هەوکردنێکی ئەوەیە کە فترێک لەگەڵیایەتی. چەند هۆکارێک هەن بۆ ئەم جیوبانە، لەوانە خواری کۆڵەکەی لووت، گەورەبوونی ڕەفەکانی سەر جیوبەکان، یاخود ئەوەیە کێشەکە لە ناوپۆشی جووبەکانە بێت، واتە نەخۆشەکە نەخۆشێکی سیستەماتیکە، هەموو جەستەیەتی، هەموو ڕێڕەوی هەناسەیەتی نەخۆشە و هەوا باش پاک ناکاتەوە یان حاڵەتێکی لەو جۆرە. بەڵام باوترینیان ئەوەیە کە خواری کۆڵەکەی لوتەکەیە، گۆشتی زیادەی ئەمە ناو لوتە، ئەوەی کە باسمان کرد لە مناڵا گۆشتی زیادەی پشتی لوتە، گۆشتی زیادەی ناو جووبەکانی لوتیشمان هەیە کە ئەمانەش زۆرتر لە حاڵەتێکە کە هەوکردنێک یاخود هەستیارێکی درێژخایەنی هەبێت یان هەنێک لەو نەخۆشانە کە ڕەبۆیان هەیە ئەم حاڵەتەشیان بۆ دروست دەبێت. کاک دکتۆر بۆ جیوبەکان هەر با لەسەری بمێنینەوە، کلۆربوونی دانەکان یان ئێستا لە بەشی دانە oro antrum fistula مان هەیە، کاتێک کە یەکێ لە دانەکانی دواوە ئەکێشیت ئەگەر ڕەبتی هەبێ بە ناوپۆشی یعنی ڕەگی دانەکە ڕەبتی هەبێ بە ناوپۆشی جیوبەکەوە، کاتێک کە دانەکە دەرئەهێنرێت ئەم دیوارە ئەتەقێ و بینی لوت و بینی دەم و گیرفانەکان ئەکرێتەوە، ئایا کێشەی چۆن بۆ ئەم گیرفانانە دروست ئەکات؟ لەو حاڵەتەیە کە لە کاتی دان دەرهێنانە لە هەنێ حاڵەتی تایبەتە یا لە هەنێ حاڵەتی دەگمەنە ئەو حاڵەتی کە جەنابت باسیەکەی دروستە بێت، ئەمە ئەگونجێت هەموو دەردراوێکی ناودەم، هەموو بەکتریایەک، هەموو ڤایرۆسێکی ناودەم بچێتە ناو لوتەوە، کە ناو لوت ئەو بەکتریانە جیاوازن وەک لەوەی کە لە ناو دەما هەیە. بۆیە لە کاتی بوونی دروستبوونی ڕێڕەوێک لە بینی ناو دەم و ناو لوتە کە لە ڕێڕەوە سروشتیەکەی خۆی نییە کە لە پشتەوە بێت، ئەگونجێت ئەو کرد بەڵێ کێشەی بۆ دروستە بێت، کێشە لە سەوتا دروستە بێت، ئەو کەسە بەلووت قساکە زیاتر و هەروەها هەوکردنی جیوبەکانی زیاکات، شلەی ناو لوتی لێەوە یەتە خوارەوە کە ئەمەش حاڵەتێکی خۆش نییە بۆ نەخۆشەکە، هەموو ئەو گرفتانی بۆ دروست دەکات. چارەسەرەکەی بە نەشتەرگەریە، ئەمە لە ڕێی دکتۆری شەویلگە و ڕۆوەیە و هەروەها لەگەڵ دکتۆری قورگولوت و گوێ کە ئەوەیە بەشێک لەو ئێسکە ئەهێنرێتەوە ئەو شوێنە و بە plate و بە ئامێری تایبەتمەند ئەدورێتەوە، دواتر ناوپۆش و ماسولکە ئەو شتانەی بۆ دانێن و ئەو کونە ئەدورێتەوە. هیوادارین هەموو کەسێک دوور بە لە هەموو ئەو مشکلانە. کاک دکتۆر بینە سەر پرخە پرخ، کێشەی زۆربەی خەڵک لە کاتی خەوا پرخە پرخێکی زۆر زۆرە، پرخە پرخ بەچ بەهۆی چیەوە دروست ئەبێ زیاتر بێجگە لە گۆشتی زیای ناولوت کە باسمان کرد؟ بەڵێ پرخە یاخود ئەوەیە مەبەست لێی کە بوونی سەوتێکە لە کاتی خەوتنە، یاخود هەنێک کەس هەیە ئەمەە پرخەکەی زۆرە بێت لە کاتێکا کە قسە نەکات و بوەستێت هەر هەستی پێکات، ئەمە لە حاڵەتێکی زۆرا بێت. بەڵام مەبەست زۆر لە پرخە پرخ کاتی وەستانی یاخود ئەوەیە کە ڕێڕەوی هەناسەیان تەسکە بێتەوە بەهۆی کۆمەڵێک گرفتەوە، لەوانە بەهۆی خواری کۆڵەکەی لوتەوە، بەهۆی گەورەبوونی ڕفوفاتەوە، بەهۆی زیاد لە حەد گەورەبوونی گۆشتی زیادەی لوت، گۆشتی ناولوتی هەبێت، یان ئەگەر لەوزەتێنەکانی بەڕادەیەک کە حەجمی لەوزەتێنەکانی گەورە بێت، یاخود زمانی گەورە بێت، یان کۆمەڵێک کەس کە قەڵەون و ملیان زۆر گۆشتی گرتووە یاخود ملیان زۆر ئەو بەو شێوەیە قەڵەوە بێت و کە هەست تەسیری دەکات، یان و کەسانی بەعام کە قەڵەون ئەم حاڵەتیان بۆ دروستە بێت. باوترینیان ئەوەیە کە لە مناڵایە و لە کەسێک هەیە کە زۆر قەڵەو بێت، ئەمانە ئەو سەوتە دروست دەکەن، ئەو نەوعە بە تایبەت لە کاتی هەناسە وەرگرتنە ئەو حاڵەتیان بۆ دروست دەبێت. ئەمیش لە ڕێی کۆمەڵێک ئامێری تایبەتمەندەوە، لە ڕێی ئەوە کە ئەبێت سنتەرێکی تایبەتمەندی هەبێت بۆ لەبەرەوەی ئەم پرخەیە جیا بکەیتەوە لەوەی کە پرخە پرخەکە ئایا ئەبێتە هۆی وەستانی هەناسە. هەنێ جار هەیە ئێمە ئەو حاڵەتە ئەبینین کە دایکەکە یاخود باوکەکە ڤیدیۆی کاتی خەوی مناڵەکەت بۆ هێنێ بە مۆبایل، دکتۆر وەرە ئەمە مناڵەکەمە بەم شێوەیە، تۆ ئەبینی هەناسەی ئەوەستێ لە کاتی خەوە، ئەوەی زیاد لە 30 جار لە ماوەی ئەو. 6 سەعات یا ئەو 8 سەعات خەوەیە هەناسەی بۆ ماوەی 10 چرکە ئەوەستێت. ئەمە یەکێکە لەو حاڵەتانەی کە تۆ ئەبێت تەشخیسی بۆ بکەیت بۆ لەبەرەوەی گرفت بۆ دڵی دروست دەکات گرفت بۆ هەناسەی دروست دەکات گرفت بۆ سیەکانی دروست دەکات تەسیر لە دان و گەشەی دەموچاو و و هەروەها بەشی هەناسەش دروست دەکات. کەواتە کاک دکتۆر ئەو دکتۆر ئەو دایک و باوکانەی کە مناڵەکانیان پرخەیەت و ئەیانەوێت چارەسەری بۆ بکەن هەر یەکسەر پێویستەکە پێش ئەوەی بچنە لای دکتۆرەکە ڤیدیۆی کاتی خەوی مناڵەکە بکەن و بیبەن لەگەڵ خۆیانە بۆ دکتۆرەکە بۆ یعنی سەردانیکردنەکان یەک جار بێ. هۆی ئەوە یەکێکە لەوانی کە دایکەکە یاخود باوکەکە تەشخیسەکەت پێ ئەڵێ ئەڵێ ئەوە مناڵەکەم وایە ئەمە تۆ وەکو دکتۆرە بێ بەدواداچوونی بۆ بکەیت بزانیت ئایا ئەویش لە ڕێگەی پشکنینی لوتی پشکنینی لەوزەتێنەکانی پشکنینی ملی ئەمە گەر ئەم پرخە پرخە لە مناڵا بێت لە گەورە بێت ئەو بە شێوەیەکی تر تەشخیص ئەکرێت و ئێستا خۆشببختانە نازور هەیە تۆ لە ڕێی نازورەوە توانیت تەشخیص کەی بزانی ئایا گۆشتی زیادەی لوتی هەیە لەوزەتێنەکان یاخود گرفتێ لە دەنگە ژێیەکانە هەبێت یان گرێک هەبێت لەو شێوازە یاخود لە ڕێگەی تیشکەوە ئەشیعە بەکاربێنی بۆ گۆشتی زیادەی لوت لە مناڵا زۆربەی گرفتەکان گۆشتی زیادەی لوت و لەوزەتێنەکانە لەگەڵ لابردنی ئەو دوانەیە 95 95 حاڵەتەکان باشە بێت و نامێنێت بەڵام لە گەورەیە یەکەم ڕێنمایی ئێمە کاڵم لە گەورە مەبەست لێی هەر لە سەروو 15 ساڵەوە یاخود لە 20 ساڵەوەیە هەتا گاتە تەمەنێکی تر ئەوەیە کە بزانیت ئایا وەزنی کەسەکە چۆنە وەزن دابەزێنێت یاخود کێشی خۆی دابەزێنێت و قەڵەوی خۆی بێنێتە خوارەوە لەم حاڵەتانەیە باشە بێت زۆربیان ئەوەیە کە خوارێکی کۆڵەکەی لوتی هەیە بۆی چارەسەرەکەیت یاخود گەورەیە هەیە تەمەنی گەشتۆتە 6 ساڵیش بەڵام لەو زەتێنەکانی بەڕادەیە گەورەیە هەر پرخەپرخی بۆ دروستەکان زمانەی دواوە یا زمانە بچکۆلەی گەورەیە ئەمانەش هەر پرخەپرخی بۆ دروستەکات لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی تر ئەگۆڕێت تەشخیسەکان لە جۆرێکەوە بۆ جۆرێکە ئەگۆڕێن و چارەسەرەکەشیان جیاوازە. ئەزیزان ناوبڕێک وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاو. لەم بەشەی بەرنامەکەمانا بابەتێکی زۆر باوی ناو خەڵک باسەکەین کە بەم دواییانە خەڵک زۆر زۆر خوی یاوەتە بابەتی جوانکاری. با بزانین جوانکاری لە بەشی قوڕگ و لوت و گوێیا چی و چی ئەگرێتەوە. کاک دکتۆر بۆمان باس بکە. جوانکاری ئەو بەشانە کە هەمانە لە بواری قوڕگ و لوت و گوێیا یاخود ئێستا ناوەکە زیاتر گۆڕاوە facial plasty یا facioplasty جوانکاری ڕوو لە ناویانە ئەوەی کە چۆنڵی پەیوەست بێت بە ئێمەوە جوانکاری لوتە لەگەڵ جوانکاری گوێ بەڵام ئێستا خەڵک جوانکاری بۆ برۆەکانیەکات بۆ پێڵۆکانی بۆ لێوی بۆ چەناگەی بۆ هەموو ئەندامەکانی تری ڕوو ڕۆژانە ئەکرێت جوانکاری لوت مەبەست لێی ڕێککاری هەر لە کۆڵەکەی لووت جارێ لە ڕێکاری لە ناوپۆشی لووت لە لابردنی هەموو ئەو گرفتانەی کە بۆتە هۆی هەناسە توندی لەگەڵیشیا ڕێکاری لە شێواویەک یاخود لە شکانێکی پێشتری ئێسکی لوتی بێت یاخود لە خواریەک لە کرکڕاگەکان و ناڕێکیەک لە گیرفانەکان و لە بەشی دەرەوەی لوتیا هەبێت ئەمانە پێوترێت جوانکاری لوت جوانکاری لوت زۆرتر لە دوای تەمەنی 18 ساڵیەوە واتە لە دوای وەستانی گەشەیە و گەورەبوونیەوە ئەکرێت بۆ مەبەست لی ئەوەیە کە تیادا گەشەی ئەو مرۆڤە تەواو بێت اینجا تۆ ئەو خواریە ڕێکەیتەوە لە کاتی تەمەنی گەشایەوە بزانم لوت تۆزێ تۆ گۆڕێ و گەورە ئەبێ لوت بە درێژای تەمەن ئەگۆڕێت بە درێژای تەمەن تۆ کەسێک نابینی تەمەنی 80 ساڵ بێ هێشتا لوتی بە بچووکی مابێتەوە یاخود گوێچکەی بە بچکۆلەی مابێتەوە بۆت بەردەوام لوت لە گەشەی و لە گۆڕانکاریە بەڵام ئەوەیە کە ئەو بەشانەی گەشە کە لە ئێسکەکانیایە لە گەشەی خۆی بوەستێت لوتەکە شێوەیەکی دیاریکراو وەربگیرێت اینجا تۆ دەستکاری ئەو لوتە بکەیت کە ئەمەش لە دوای تەمەنی 18 ساڵیەوەیە. کاک دکتۆر گەر پێش تەمەنی 18 ساڵی بکرێ ئەکرێ شکڵەکەی بگۆڕێت؟ ئەگونجێت بەڵێ شێواویە تەشویه دروست دەبێت ئەگەر بەس تۆ هەڵێ حاڵەت هەیە ناچاری ڕێککردنەوەی کۆڵەکەی لوت بکەی پێش 18 ساڵ بۆ لەبەرەوەی گەر زۆر هەناسەی توند بێت ئەمەیان جیاوازە بەڵام جوانکاری لوت زۆربیان ئێمە ئیخینە دوای 18 ساڵی جوانکاری لوت بەو شێوەیە کە وتمان ڕێککاریە بەڵام هەنێ حاڵەت هەیە ئێمە پێش 18 ساڵیشە مناڵێکە یاریەکات تۆپێکی بەرەکەوێت ئەمە دەم و دەست لوتی خوارە بێت ئەمە دەم و دەست بۆی ڕێکەکەیتەوە بەڵام کە ئەڵین جوانکاری ئەوەیە کە بڕینی تێکەوێت کۆمەڵشتی تێکەوێت بەڵام ڕێککردنەوەی شکانی لوت ئەمە ئەگونجێت. مناڵێکە کەوتووە لە ماوەی تا 21 شەو تا 21 ڕۆژ ئەتوانی بۆی دەستکاری بکەیت و چاکی کەیتەوە. گەورەش بێت بە هەمان شێوە لە تا 21 ڕۆژ ئایا بە بەنجی مەوزوعی ئەکرێت یاخود بە بەنجی گشتی ئەکرێت ئەمە ڕێکەکرێتەوە دکتۆرەکە قەرارەیات و حەسەب تەحملی کەسەکە بۆ ئازاری. بەڵام جوانکاری لووت وەک وتم لە دوای تەمەنی 18 ساڵەوە هەموو ئەو ئێسکانە کە خوارن ڕێکەکرێتەوە بەرزیەک لە لووتیا هەبێت یان خواریەک هەبێت لووتی خۆی پێ گەورە بێت و پێستی و گیرفانەکانی بەشی دەرەوەی یاخود پەڕەکانی دەرەوەی لووت پێی گەورە بێت بۆ چاکرێت هەنێجار هەیە کە شێواو بێت بەلایەکە لار بێت ڕێکەکرێتەوە هێنرێتەوە ناوەڕاست ئەمانە لەو لەو بەشانە کە جوانکاری لوتی بۆکەی بە هەمان شێوەش بۆ جوانکاری گوێچکە کە ئەمەش چەند حاڵەتێکە مەسەلەن کۆمەڵێک حاڵەت هەیە کە لە لە کاتی لەدایک بوونەوە ئەوەیە کە بەڵێ لە زگماکیە شێوەی شێواوی هەیە لە گوێچکەی دەرەوەیە یان ئەوەیە گوێچکەیەکیانی دروست نەبووە. یان ئەوەیە گوێچکەی بۆ دەرەوە کراوەتەوە ئەگەر گوێچکەی دروست نەبێت ئەمە ئێستا لە ڕێی دکتۆری پلاستیک یاخود لە ڕێی دکتۆری جوانکاری بە مختص بە جوانکاری کە plastic surgery پێوترێت لەگەڵ دکتۆری قوڕگ و لوت و گوێیە و دکتۆری سنگ و دڵ و بۆرەکانی خوێن ئەوەیە کە لە پەراسوی شێوەیەکی بۆ دروست دەکرێتەوە و لەژێر لەژێر پێست و بەشەکانی تری کاسی سەریا تا سەر کاسە ئەچێنرێت دواتر ئەو بەشەی پەڕی گوێی دەرەوەی بۆ دروست دەکرێتەوە دانرێتەوە ئەمە ئەگەر پەڕی دەرەوەی شێوا بێ بەس هەنێ حاڵەتیان تریان هەیە کە باوترینیانەوەیە کە گوێچکەی زەقە بۆ دەرەوە ئەکرێتەوە پێڵەن گوێ قوت بەڵێ گوێ قوت ئەمە لە ڕێی کۆمەڵێ لە ڕێی نەشتەرگەریەکەوە وا باشترە پێش تەمەنی پێ ساڵی ئەم حاڵەتیان وا باشترە لە پێش ئەوەی کە مناڵەکە ئەچێتە ڕەوزە یاخود بچێتە مەکتب لە پێش پێ ساڵی بۆی بکرێت بۆ لەبەرەوەی لەو حاڵەتەیە هەنێک کەس هەیە هەنێک مناڵ هەیە بەو ناوە بانگەکرێت بەو بەو لە قەبە ئەناسرێتەوە بەو هینە ئەمەش لە ڕووی زانستی پزیشکیەوە لەسەر لەسەر لایەنی دەرونی مناڵەکە ئەکەوێت لەسەر نفسیەتی مناڵەکە لەسەر هەڵسوکەوتی مناڵەکە ئەکەوێت دەگونجێت ئەوەی پێ ناخۆش بێت و دوایش کەسێکی شەڕەنگێز دەرچێت بۆی وا باشترە پێش تەمەنی پێ ساڵی بۆی ڕێک بکرێتەوە کە ئەویش لە ڕێ یا بڕینەوەیە یاخود لە ڕێی دوورینەوەیە بەو حاڵەتە بۆی چارەسەرەکەی. کاک دکتۆر ئەکرێت ئەم گوێ قوتیە کاتی عەمەلیاتی بۆ ئەکرێ دوای دیسانەوە بگۆڕێت یانی بۆ نمونە وەکو پێشتری لێ بێتەوە؟ ئێمە دوو چارەسەرمان هەیە چارەسەرێکمان هەیە بە تەقەڵە بەوەیە بڕینی تێ ناکەوێت چارەسەرێکیشمان هەیە بە بڕینە لە هەرێک حاڵەتیانە بەڵێ بە تایبەتیەوەی تەقەڵەکەیان ئەبێت و ئەو بە نەخۆشەکە بڵی کە ئەمە ئەگونجێت وای لێبێتەوە بەڵام ناگەڕێتەوە دۆخی ئاسایی پێشتری بەس ئەگونجێت تۆزێک شل بێتەوە تا تەمەنێکی مناڵتر بۆی بکەیت و تا ئەوەی ئەمیش کۆمەڵێک شت هەیە دوای عملیات پێڵی بەکاری بێنێ لەوانە بەکارهێنانی ملپێچێک یاخود ئامێرێک کە کەپێک کە گوێچکەی بەستێتەوە بە کاسەی سەریەوە یاخود بە پشتی سەریەوە بە پشتی بە پێستی پشتی گوێچکەیەوە تۆزێک چەسپ بێت بەو حاڵەتە باشترن ئەوانە کە تەمەش تا مدەی شش هەفتەیەکە لەسەر ئەوە یاخود کۆمەڵی ڕاضە و شتی تری بۆ دانی کە بەردەوام بێت بەڵێ کاک دکتۆر لەو کەپەوە شتێکم بە مێشکا هات کە مناڵ لە دایکە بێ هەنێک کەسێ هەنێک مناڵێ تۆزە گوێچکی قوتە بۆ پێشەوەیە یەکسەر ئەڵەن بە لەچک بۆی ببەستە یان کڵاوێکەکەنە سەر تونگ ئەڵەن بۆی گوێچکی ڕێک بێتەوە ئەمە لە ڕووی زانستیەوە کاریگەری هەیە؟ بەڵێ ئەو مناڵانە کە لە لەدایک بوونیاناوان یاخود ئەوەیە کە تا تەمەنی پێنج مانگی جوڵەی سەری خۆی کۆنتترۆڵ نەکردووە بۆیە ئەگونجێت لە کاتێکا کە ئەخەوێت سەری بجوڵێنێت یا سەری خۆی بۆ ڕێک نەکرێتەوە بەمەش گوێچکەی بەرەو پێشەوەیەت و لەسەر گوێچکەی خەوێت و لارە بێ گوێچکەی کڕکڕاگەی گوێچکە لەو لەو تەمەنەیە چۆنەڵی تەواو خۆی نەگرتووە تەواو ڕق نەبووە ئەتوانرێت لە ڕێی بەکارهێنانی تیپەوە لە ڕێی بەکارهێنانی ئەوەی کە دایکان لەو کاتەیە بۆیان کردو لە ڕێی لەچکێکەوە بووە لە ڕێی قوماتەیەکەوە بۆ لە ڕێی شتێکەوە بۆ گوێچکەی خود کردوێتەوە بۆ دواوە بەڵێ لە هەنێ حاڵەتە ئەگەر فریای بکەوی لەو تەمەنەیە دەوری خۆی هەیە و تەسیراتی خۆی ئەنی دەوری هەیە بۆ ئەوانەی کە تۆ نەوعێکە لە تەمرین بەکارێ هێنی بەس ئەگەر سروشتی خۆی وابێ کە بە دەقی بۆسێ نەخێر بەس ئەمە لە هەنێ حاڵەتا کە وەک وتم لە کاتی خەوا ناڕێک بووە تۆ بۆ ڕێکیەکەیتەوە دەقی بۆگرێ بەڵێ کرێت ئیسفادەی هەبێ کاک دکتۆر مزاعفاتەکانی ئەم جوانکاریانە. ئەم جوانکاریانە تۆ وەکو دکتۆر ئەبێت هەموو شتێک بە نەخۆشەکە بڵێ ئەبێت ڕسمی نەخۆشەکە بگیرێ پێش عملیات و دوای عملیات و. بە نەخۆشەکە بڵێ کە چیت بۆ ئەکات کە چەندێک ڕێکەکرێتەوە لەمەیە و ڕێژەی سەرکەوتنی ئەم نەشتەرگەریە چەندێکە بۆی هەم دکتۆرەکە هەم نەخۆشەکە دواتر تووشی گرفت نەبن لە باشترین حاڵەتیانە دکتۆرەکە تا چەند ئەتوانێت ڕێژەی سەرکەوتنەکەی بە نەخۆشەکە بڵێت پێی بڵێ بۆی نەخۆشەکەش ئامادە بێت بۆ ئەم نەشتەرگەریە ئامادە بێت بۆ قوبڵکردنی ئەنجامەکەی دوای نەشتەرگەریەکە. لەو لەوانەیە لەو مزاعفاتانە لەو ماکانی کە لە دوای نەشتەرگەری دروستە بێت ئەگونجێت نەشتەرگەریەکە ئەم نەتیجەیە قوبول بێت لای خەڵک بەڵام نەخۆشەکە خۆی پێی قوبول نەبێت ئەگونجێت ئەم نەشتەرگەریە کەسەکە پێی قوبول بێت بەڵام دەوروبەرەکەی پێی قوبول نەبێت لاریەکە دۆزێتەوە هەنێکیان هەیە بە ئاوێنێک و دانیشێت لە دوای نەشتەرگەریە بەڵێ بە ملیم حسابێکە و حەقی خۆشێتی لە هەنی حاڵەتە بۆ ئەو لە خەیاڵی خۆیان وای داناوە کە ئەم نەشتەرگەریە جوانترین نەشتەرگەری دەرچێت باشترین لووت دەرچێت بەڵام ئێمە چۆنە ئەم یان هەنێکیان هەیە ڕسمی ئەکتەرێک fashion star ێک کەسێک بۆ ئەهێنێت کە بەم شێوەیە با دەرچێت ئەمە لەگەڵ دەموچاوی ئەم کەسەیە لەوە نەچێت نەگونجێت لەوە چێ لە شتێکیکیان نەگونجێت ئەمە یەکێکیانەوەی کە نەخۆشەکە بەدڵی نابێت ئەمە ڕوئەیات. یان ئەوەیە لوورگیران دوای دوای نەشتەرگەری بۆی دروستە بێت یان ئەوەیە کە شینبوونەوە دوای عملیاتەکە بۆی دروستە بێت یان تەڕی بۆی دروستە بیانەوە یاڵێ هەستی بۆنکردنم نامێنێت مانەش دروستە بن بەڵام لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازن ئەگونجێت دکتۆرەکە بیبینێتەوە و زۆربیان چارەسەرە بن. ینی چارەسەری گۆڕانی دەنگە کرێت کە هەنێک کەس دوای نەشتەرگەری لوت دەنگیان ئەیرێ بە لوت ینی هەستەکی بە مینگە قساکەن. ئەوە ئەوەیە کە لوت گیران لە سەرەتایە تا ناوپۆشەکە چاکە بێتەوە تا خود ئەوەیە کە لوتەکە خۆیە گرێت و بە شێوەیەک چاکە بێتەوە و نەتیجەی کۆتایی دەرەکەوێت لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازن کەسێک هەیە بە شەش مانگ نەتیجەی کۆتایی دەرەکەوێت کەسێک شێ تا دو ساڵ نەتیجەی کۆتایی وەک لە کتێبا ئەڵێ دەرناکەوێت لەبەرەوە ئەگونجێت هەر بەلوت قسە بکات مەبەست لی کە بەلوت قسە بکات ئەوەیە کە هەست بە لوت گیران بکات بەڵێ تا ناوپۆشی لوتی چاکە بێتەوە یان ئەوەیە لە قۆناغەکانی چاکبوونەوە یا بە تایبەتی لەو حاڵاتانەیە کە هەڵامەتێک شتێک تووشە بێت ئەمە ئەگونجێت سەوتی بەلوت قسە بکات. بەڵام ئەویش تا چاکە بێتەوە تا ئەو قۆناغانە تێپەڕێنێت زۆربەیان ئەگەڕێنەوە دۆخی ئاسایی خۆی. ئەی گوێچکە کاک دکتۆر مزعافاتی وای هەیە؟ گوێچکەش ئەوەیە کە وەکو وتم ئەوەیە تەقەڵەکە شل بێتەوە هەنێ جار ئەوەیە ئەگەڕێتەوە دۆخی ئاسایی خۆی یاخود ئەوەیە کە هەم لە لووتە هەم لە گوێچکەیە ئەبێت تۆ چارەسەری هەوکردنی ئەو ئەو هەوکردنانە بکەی کە تووشێ بێت لە قۆناغی چاکبوونەوەیە بۆیە گونجێت تووشی هەوکردن تووشی خوێنبەربوون تووشی شێواوی لە هەنێجار هەیە لە کڕکڕاگەکە ئەگەر هەوکردنەکە زۆر بێت و دکتۆرەکە فریای نەکەوێت یاخود نەخۆشەکە حاڵەتەکەی فەرامۆش کردبێت و نهاتبێ بە وەرگرتنی چارەسەرەکانی ئەمەش ئەگونجێت کە شێوەی گوێچکەکە ئەگۆڕێت یا شێوەی لوتەکە ئەگۆڕێت هەنێجار هەیە دوومەڵ دروست دەبێت لار کامێکیانە بێت بەس ئەمانە حاڵەتی دەگمەنن حاڵەتی زۆر باو نین ناکرێ بڵێی تر خەڵک بە بۆنەی ئەمانەوە بترسێ لەم نەشتەرگەریانە نەخێر ئێستا چارەسەر هەیە ئێستا دەرزی هەیە دەرمان هەیە ئەوانە باسانی توش نابن. کاک دکتۆر دوایین پرسیارمان ڕێنمایی چیە بۆ ئەو کەسانی کە تازە نەشتەرگەری لوتەکەن و سەر ڕوومەتیان ئاوسێ و شی نەبێتەوە هیچ ڕێگەیەک هەیە بۆ کەمکردنەوەی ئەو شینبوونەوەیە؟ کەمبوونەوەی شینەکە ئەوەیە کە تا ڕادەیەک یا ئەو شینبوونەوەیەک نەخۆشەکە سەری بەرز بێت لە بیدایەتە و لەسەر پشت بخەوێت تا یەک مانگ لەسەر پشت بخەوێت بەکارهێنانی هەنێک لە وەکو سەهۆڵ بێت یان فێنککەرەوە یا ساردکەرەوە لە لە شێوەی کەماداتە لە شێوەی ئەوەی کە لە تورەکەی سەهۆڵی پچکۆلەیە بێت لەم لاو لەولای لوتی لەگەڵ ناوچەوانە و کۆمەڵێک هەنێک جار دەرزی بەکارێنین ئێمە بۆ کەمکردنەوەی ئەو ئاوساویە و هەنێک لە میوەهاتەکان وەک باسەکرێت ئەنەناس بێت یان هەنێک لە میوەی تر بێت ئەدرێ بە نەخۆشەکە بۆی ئاوساویە کەم بێتەوە ئەم ئاوساویەش زۆر نییە لە هەفتەیەکە زیاتر ناخایێنێت هەفتەیەک تا دە ڕۆژ وردە وردە ئاوساوەکەی ئەو ئاوساوی ئەو شینبوونەوە بەرەو بەرەو نەمانەچێت سەرەتا سوورە دواتر بەرەو شین و سەوز دواتر زەرد و تا نامێت ڕەنگەکانی ئەگۆڕێت. ببورە کاک دکتۆر هەرچەنە کاتی بەرنمەکەمان بەرەو کۆتاییە چێ بەس ئەم پرسیارەش بە گرنگ هاتە مێشکمەوە ڕێنماییت بە گشتی چێ بۆ ئەوانەی کە جوانکاری ئەکەن؟ بەڵێ ڕێنمایەکان ئەوەیە کە وەک وتمان جارێ بەکارهێنانی ئەو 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 فێنککەرەوە ئەو سەهۆڵانە جارێ بۆ شین بوونەوە نەخۆشەکە لە کاتێکا کە چەند دڵۆپە خوێنێک ئەبینێک لەم لاو لە لای لوتی یەتە خوارەوە ئەمە شتێکی ئاساییە بەڵام لە حاڵەتێکا کە خوێن بەربوونێکی لووت بێت سەردانی دکتۆرەکەی بکاتەوە سەردانی بەشی فریاکەوتن بکاتەوە تا چارەسەر وەربگرێت بەڵام ئەگەر چەند دڵۆپە خوێنێکی کەم بێت لەم لەوە لە لای لوتی یەتە خوارەوە ئەمە شتێکی ئاساییە ئەگونجێت تووشی تەنگە نەفەسی یاخود دوورگیرانی. دوای نەشتەرگەری ببێت تا قاڵبی ناو و قاڵبی دەرەوەی بۆ لابرێت. باشتر وایە ئەو نەخۆشە بۆ ماوەی یەک مانگ وەک وتمان لەسەر پشت بخەوێت، ئەم لاو لەولا نەکات، یان کۆمەڵە شتی قورس هەڵنەگرێت، زۆر سەر دانەنوێنێت، ئاگای لە خۆت بێت، بە تایبەتی لە 6 هەفتەی یەکەمە کە قۆناغی چاکبوونەوەی سەتاییە، باشتر وایە هیچ بەری نەکەوێت، زۆر ئاگای لێبێت و دکتۆرەکەی چۆن پێی ئەڵێت کە کۆمەڵێک تەمرینی کە بۆ دائەنێت یاخود چۆنێتی گۆڕینی لەزگەکە فێر بێت بە جوانی، ئەوانە هەمی کاریگەری خۆی هەیە و بەردەوام لوتی پاک بکاتەوە بۆ شێوازی کە پێی ئەڵێت و بۆی داناوە و لە حاڵەتی پێویستە سەردانی دکتۆری خۆی بکاتەوە بۆ ئەوەی کە ڕێنمایی تازەی لێوەرگێت بۆ لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە و بەو شێوەیە ئەتوانرێت ئەنجامێکی باشی. زۆر سپاس دکتۆر هەردی سیروان محەممەد گوڵا بۆ میوانداریکردنت لەگەڵ ئێمە ئەمڕۆ. ئەزیزانی تەندروستی دیمەن زۆر سپاس کە لەگەڵمان بەردەوام بوون و هیوادارین هەردەم دوور بن لە هەموو نەخۆشی و ناخۆشیەک و زۆر سپاس بۆ نەخۆشخانەی ئاسیای نێودەوڵەتی بۆ هاوکاریکردنمان لە تۆمارکردنی بەرنمەکانی تەندروستی دیمەن هیوادارم هەر شاد بن.